لە کاتێکا کە کورد سەدان ساڵە وەک قوربانی و وەک ئازادیخواز و تینووی ئازادی و گوزارشت لە خۆکردن و دەربڕینی ڕای خۆی لە دنیای دەرەوەی خۆیدا خۆی وێنا ئەکات. لە کاتێکا کە هەزاران ساڵە لە پێناو خودموختاری و خۆبەڕێوەبردن و ژیانێکی شایستە و شکۆمەندانە نەوەیەک نەماوە لەم گەلە و لەم میللەتە کە قوربانی نەدابێت. ئەی لە ئەمڕۆدا لەم هەرێمەدا کە کورد خۆی خۆی بەڕێوە ئەبات، دەسەڵاتەکەی تا چەندە توانیوێتی دڵنیاییەکی ئەوتۆ بۆ قەڵەمەکانی دروست بکات کە ڕای گشتی جیهانی بڵێن بە حەق ئەم گەلە و شۆڕشگێڕەکانی شایەنی دەوڵەت و سەربەخۆیی یەکجارەکین؟ وەک لەسەر وەرەقە خاوەنی جوانترین یاسای ڕۆژنامەنووسین، ئاخۆ لە کرداریشدا قەڵەم و وشە و خاوەن قەڵەم لە سێبەری ئەم یاسایانەدا حەساونەتەوە؟ بۆ هەر ماوەیەک جارێ خاوەن قەڵەمێک خەڵتانی خوێن دەکرێت و بکوژ و هێرشبەرەکەش بە نادیاری دەمێنێتەوە و حیزب و دەسەڵاتیش وەک هەر هاوڵاتییەکی ئاسایی تەنیا ئیدانەی هێرش و پەلامارەکە دەکەن و دواتریش کەیسەکە بیر دەچێتەوە و بکوژەکەش وەکو ئەوەی کە لە فەزایەکی ترەوە هاتبێ کەسێک شوێن پێی هەڵناگرێت؟ ئەگەر سنوورێک بۆ ئەم پاشاگەردانییەی تفەنگ و لێدان و کوشتن و پەلاماردانە دانەنێین، وێنەی کورد لە لای ڕای گشتی جیهان لە قوربانییەوە نابێت بە جەلاد؟ ئەی دەسەڵاتەکەی لە دیموکراتخوازەوە نابێت بە ستەمکار؟ لە ئاستی ناوخۆیشدا لێکترازانی کۆمەڵایەتی و پشێوی نایەتە ئاراوە؟ ئەی بەڕێزان ئەوەی کە پەیوەندی بە میدیا و میدیاکارانەوە هەیە، خاوەن قەڵەمەکانی ئێمە تا چەندە ئەوانیش لە چەمکی بەرپرسیارێتی تێگەیشتوون؟ چەندین ساڵە کە لە ئازار و لە کۆژانەکانی قوربانیبوون تێدەگەن، تا چەنە خۆشیان بە جۆرێک پەیوەستن بە پرەنسیپ و بەها ئەخلاقییەکانی میدیاوە کە لە کارەکانیان قوربانی ڕۆحی و مەعنەوی و مادی نەکەوێتەوە؟ میدیاکاران لە قورسایی دەسەڵاتی خۆیان تێدەگەن کە دەتوانن وڵاتێک بنیات بنێن و هەر خۆشیان دەتوانن تووشی شپرزەیی و نائومێدی و لێکترازانی بکەن؟ لای میدیاکارانی ئەم وڵاتە سەروەری مرۆڤ و گەل و نیشتیمان و بەها باڵا مرۆییەکان تا چەندە هێڵی سوورە و خۆیان ئەو هێڵەیان لە ویژدان و لە ئەخلاقی کارکردن و هەستی بەرپرسیاری خۆیاندا کێشاوە. بینەرانی بەڕێز و خۆشەویست لە هەر کوێن سڵاوتان لێبێ خۆشحاڵم بۆ جارێکی تر دێمەوە دیداری بەڕێز و خۆشەویست ئەمە بابەتی گفتوگۆی ئەم جارەمانە لەگەڵ بەڕێزان کاک نەبەز گۆران ڕۆژنامەنووس، کاک کەمال ڕەوف سەرنووسەری ڕۆژنامەی هاوڵاتی، کاک ئاری هەرسین بەرپرسی لقی 21 ی پارتی دیموکراتی کوردستان، کاک ئازاد تۆفیق ئەندامی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان. بەڕێزان زۆر بە گەرمی بەخێراتنتان ئەکەم، زۆر سوپاستان ئەکەم کە بەڕاستی ئێستا پشووتان بوو بەڵام بەدەم بەرنامەکەمانەوە هاتن، دیارە لە پێناوی گەرموگوڕی باسەکە کە لەناو کۆمەڵانی خەڵکی کوردستاندا بەڕاستی ئێستا باسێکی گەرمە ڕەوشی میدیا و ڕۆژنامەنووسان و بەتایبەتی لە دوای ئەوەی کە ئەو هێرشە ناڕەوا و نادیارە کراوەتە سەر بەڕێز هاوپیشەمان کاک ئاسۆس هەردی. سەرەتاش لە بەڕێزتانەوە دەست پێکەم، بە گشتی ئەگەر وەکو ڕووناکبیرێک ڕەوشی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان و ئارامی و دڵنیایی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستاندا چۆنی ئەبینی؟ تا چەند ئەتوانین بڵێین ڕەوشێکی ئارام و پڕ لە دڵنیایی هەیە؟ ئەگەر پڕیش نەبێ یەعنی باشە. سوپاس بۆ بەڕێزتان. وەڵا من پێم وایە مەسەلەی ڕۆژنامەنووسان یا مەسەلەی میدیاکاران بەدەر نییە لە کۆی وەزعی کە لە سیاسی وەزع سیاسی کە لە کوردستانی عێراق یان لە هەرێما هەیە. دیارە خۆ دەزانین لە کوردستانی عێراقا مەسەن ئارامی چۆن هەیە لە پاڵ ئەوەشا پشێوی هەیە. چۆن با بڵێین ئازادی و دیموکراسی و سەرفرازی هەیە لە پاڵ ئەوەشا با بڵێین ستەمکاری هەیە لە پاڵ ئەوەشا با بڵێین ناعەدالەتی هەیە لە پاڵ ئەوەشا ناشەفافیەت هەیە لە پاڵ ئەوەشا غەدر و ئیشکالاتی تر هەیە. بەڵام تۆ گەر بە کۆی گشتی قسە بکەی من پێم وایە لە هەرێمی کوردستانا یانی هەرێمێکە واقعێکی سیاسی ئیجتیماعی کلتوری بۆ بە دیفاکتۆیەک هەر لەگەڵ دەوڵەتی مەرکەزیە بۆ بە دیفاکتۆیەک لە ناو ئەوەی کە پێڵی واقعی ئیقلیمی و گرە واقعی دەرەوەشە. ئەمە من ئەتوانم بە ڕەوشێکی ئیجاب و بە ڕەوشێکی با بڵێین باش لە قەڵەمی بدەم. یانی تۆ حسێب بکە ئێمە ڕاستە لە 991 ئینتیفازەمان کردووە، ڕاپەڕینمان کردووە و دەسەڵاتی سیاسی بەرقەرارە، بەڵام لە ساڵ تا ساڵی 2003 تا ڕووخانی نظامی عێراقی تۆ زۆر ئیشکالی ئیقلیمی و ئیشکالی ناو دەوڵەتی مەرکەزی لەسەر بووە، بە گرتنەوەت، بە هاتنە سەرت، بە کوشتوبڕ، بە نەمانی ئەم تەجروبەیە. یانی کۆی ئەوە گەر حسێب بکەین ئێمە شەش حەوت ساڵە بە مانای کەلیمە لە ڕووی بژێوی ژیانەوە، لە ڕووی ئازادی بە مانای وشەوە، لە ڕووی ئەوەی کە تێکەڵ بین بەوەی کە دنیایەکی جیاتر لە دنیاکەی دوێنێمان هەیە بەرقەرارە. شەش حەوت ساڵ مدەیەکی کەمە، لەم شەش حەوت ساڵە ئەگەر بڵێین هەمووی شامی شەریفە نەخێر، ئەگەر بڵێین هەمووی ئازادی سەرتاسەرە نەخێر، دیموکراسی بە عارەب سوارە نەخێر، بەڵام ئەگەر پێیش بڵێی لێرە ستەمکاری باوە، دیکتاتۆرەتە، تۆتالیتارە، بە پێی ئەو موسەڵەحاتانەی کە ئەمڕۆ زۆر جار لە ناو میدیای کوردی یا لە ناو هەندێ ئەحزابی با بڵێین نەیارا ئەبینرێت، پێم وایە ئەوەش غەدرێکی گەورەیە. بۆیە من پێم وایە یانی کۆی شتەکان لە کوردستانی عێراق، میدیاکاران بەلایەک، مەسەلەی چەسپانی دیموکراسی بەلایەک، بەرەو پێشچوونی کەیسی کوردی لە ناو دەوڵەتی مەرکەزی و لەگەڵ سیاسەتی ئیقلیمی و سیاسەتی دەرەوە بەلایەک، ئەمە هەمووی بە کۆی گشتی سەیری بکەی کۆیەکی ئیجابە و کەواتە پێت ئایندەیەک. وایە ئەو پێشەکیەی من. مەسەلەن ئەگەر بەپێی قسەکانی جەنابت بێت جۆرێک لە زیادەڕەوی تیا بووە، پێت وایە ڕەوشی میدیا و میدیاکاران بەو شێوەیە خراپ نییە کە لە من لە پێشەکیەکەیا نا من بە وتم؟ بەڕێزت دەڵێم تۆ مەسەلەن من هەموو جوملە قسەکانی تۆ لە دوو جوملە کۆکەمەوە میدیاکاران بە هیچ شێوەیەک نابێ بکوژرێ و نابێ ئیهانە بکرێ و نابێ ڕێی لێ بگیرێ بە هیچ شێوەیەک لە هەمان کاتشا میدیاکاران ئەبێ بە هیچ شێوەیەک نەببنە سەبەبی کوشتن سەبەبی ئیهانە سەبەبی نەفیکردنەوەی خەڵک جا سەبەبەکە فیزیکی بێ مەعنەوی بێت. کەواتە ئەمە لە هەموو حاڵەتێکا ئەگەر ئەم حاڵەتە مەسەلەن بارودۆخی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستاندا یا میدیا ئارام و ئازاد نەبێ مەسەلەکە پەیوەندی بە فیعل و ڕەد فیعلەوە هەیە؟ نەک بەو مەعنای ڕەد فیعل و ڕەد فیعل، من پێم وایە میدیای ئازاد لە کوردستان با نمونەی بە تۆ بڵێم ڕەجائی فاید یەکێکە لە سوحوفیە گەورەکانی میسر و شەمسەڵا واعزین یەکێکە لە کاتبە گەورەکان کە ئێستا لە ئێرانە ئێرانیە و فارسە و گیراوە لەسەر ڕەوتی ئیسڵاح هەردووکیان پێیان وایە بۆ ئێران و دەوڵەتی میسری کە دوو دەوڵەتی عەریقن لە مەنتیقەکە پێیان وایە یاسای سەحافە لە کوردستانی عێراق لە هەرێمی کوردستان لە یاسای سەحافەی دەوڵەتی ئێرانی و دەوڵەتی میسری پێشکەوتووتر. شەمسەڵا واعزین هات لە شەمسەڵا واعزین ئەمە شەمسەڵا قسەیەتی. واعزین هات لە دەزگاکانی ڕاگەیاندنی ئەهلی و دەزگاکانی ڕاگەیاندنی حیزبەکانەوە باسی ئیعجابی خۆی و تا ڕادەی بەخیلی بەخیلی بە یاساکەمان ئەبرد بەڵام کاتێک کە شەمسوڵا واعزین هەواڵەکانی هەرێمی کوردستان ئەبینێ کاتێک کە ڕۆژنامەنووسێک ئەبینێ بە خوێنەوە کاتێک کە ڕۆژنامەنووسێک دیار نامێنێ کاتێک کە ڕۆژنامەنووسێک لە ترسی پەلاماردان هانا بۆ مەقەڕی حیزبێک ئەبا کە نەیکوژن سەرنگومی نەکەن پێت وایە شەمسوڵا واعزین هەمان ئیعجابی بۆ کورد و تەجروبەکەی هەبێ لە ئێستا؟ من پێم وایە ئەمانەی تۆ لە دوا بەخیرا کە ئەڵێی شەمسوڵا واعزین ڕاست دەکات کە ئیعجابی هەیە وە لە هەمان کاتشا ئەم کاتانە ئەم کارانە هەمووی مودانن و هەمووی پێشێلکارین و هەمووی ستەمکارین و دەسەڵاتی سیاسی ئەبێ بە بە پلەی یەکەم بەرپرسە لەوەی کە ستەمکاری نەمێنێ و بە پلەی یەکەم بەرپرسە لەوەی کە ئەو دیموکراسیت و ئازادیە بەرجەستە بکا ناو کومەڵانی خەڵکا بەڵام ئەگەر ئێمە پێمان وابێ ئەمە هەمووی لەسەر کۆی شانی دەسەڵاتی سیاسیە و میدیا لە دەرەوەیەتی و ئۆپۆسیۆن لە دەرەوەیەتی و ڕێکخراوەکانی تر لە دەرەوەیەتی نەخێر چونکە بەڕاستی ئێمە ئەبێ یەک حەقت بزانین کۆی تەجروبەکە هەموو کەس لێی بەرپرسیارە کۆی تەجروبەکە هەموو کەس لێی مەسئولیەتی تاریخی هەیە من شتێک بە تۆ بڵێم ئەکرێ هەموو ئەمریکیەکان مەسەلەن تەئیدی سیاسەتی بۆش نەکەن بەرامبەر ئیرهاب بەڵام هەموو ئەمریکا دژ بە ئیرهابە. زۆر باشە ئەگەڕێمەوە لات هەرچەندە پێت نەوتم ئێستا ڕەوشی ئێمە ئەتوانین بڵێین تا ڕادەیەک ئارامە لە. بەڵێ من ئەتوانم لە کوردستانا ڕەوشی ئەمنی ڕەوشی خەڵک ئارامە و هەمنی هەیە و پشێوی بە شێوەیەکی ئەگەر بڵێم لە سا 10 لە سا 15 بێت لە سا 80 نەوەی ئەمنیەتی خەڵک و ئارامی خەڵک و ئاسایشی خەڵک بەرقەرارە. زۆر سپاست دەکەم بەڕێز کاک ئاری. ڕات چیە لەسەر ڕەوشی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستانا؟ ئەتوانین بڵێین ڕۆژنامەنووس ئەتوانین بڵێین وەکو چۆن ئازادی بەیان هەیە دوای بەیان کردن دوای دەربڕینی بیرو ڕاکەتیش ئەکرێ لە ماڵەوە بنوویت و نەترسی لە پڕێکا پەلامارێ بەن دەستی نادیار هێزی ئەملاولا. وەڵاهی باشترین نمونەی ئەوەی کە نەخێر ناتوانانی بە ئارامی لە ماڵەوە بنووی ئەو حادسەیە کە ئەو هێرشە دڕندانەیە کە کراوەتە سەر کاک ئاسۆ سەردی. بەس من حەزەکەم من ملاحزەیەکم هەیە لەسەرەوەی کە ڕەوشی میدیا بەگشتی لە کوردستان زۆر جار باسمان کردووە لەگەڵ جەنابیشتا باسمان کردووە مشکلەکە ئەوەیە کاک ڕەنج دەسەڵاتی سیاسی کوردی لە بەرەنگاربوونەوە لەگەڵ ڕۆژنامەنووسی ئەهلی یا بڵێ میدیای ئەهلی کە لە دوای 2000 وابزانم کە کەمە لەگەڵ ڕاست دەست پێەکە فارس کەلیمەیەکی ئەڵە هۆل شدە یعنی پەشۆکاوە نەزانێت چۆن تەعاملی لەگەڵا بکە بۆ لەبەی نەک لەبەرەی دەسەڵات نایەوێت لەبەی دەسەڵات بڕوای بە ئازادی بۆ دیموکراسی دێت لەبەی تەجروبەی نیە لەگەڵ شتێکی تازەیە لە کۆمەڵگەکەیە معنای ئەمەش معنای ئەوەیە یعنی بە زمانێکی تر ئەمەوێ بڵێم دەسەڵاتی سیاسی لە کوردستان کە خۆمان نەگرێتەوە ئێمە نەمانتوانیەوە بەو شێوە معقولە تعامل لەگەڵ میدیای ئەهلی بکەین نەک ئەوەی کە چەپڵە ڕێزان بۆ ئێمە لێبن نەک ئەوەی کە ماستاومان بۆ سارد کەنەوە بەڵکو parallel لەگەڵ ئێمەیە تەریب لەگەڵ ئێمەیە مهمەکەی خۆیان بەجێ بێنن کە چاوی چاودێریە لەسەر دەسەڵات لەسەر مافی ئینسان لەسەر کەڵتور لەسەر فەرهەنگ هەتا لەسەر هونەر. کەواتە ئەکرێ بڵێین میدیایەکی پۆزەتیڤ دروست بووە بەڵام بەهۆی نوێییەکەیەوە بەهۆی تازەییەکەیەوە دەسەڵات تووشی ئیغتراب بووە بەرامبەری نەک بەهۆی ئەوەی کە ئەم میدیایە نا professional ە و ئەم میدیایە هێرشبەرە و ئەم میدیایە بە چاک و خراپ هەر ئەڵێ خراپ و ئەم میدیایە مەسەلەن دەستی دەرەکی و بەکرێگیراو تیایە ئیشەکات و ئەم میدیایە زمانحاڵی ئۆپۆزسیۆنە و ئەم میدیایە بەرهەڵستکارە نەک میدیایەکی ئەهلی و professional چونکە هەندێک جار ئەم تۆمەتانە ئەوترێن. ڕاستە فەرمووی کاک ڕەنج بەڵام من وەکو عەرزم کردی وەکو چۆن دەسەڵات نەیتوانیوە تەحلیلێکی objective یعنی مۆزوعی بکات بۆ دیاردەی میدیای ئازاد لە کوردستان بە پێچەوانەشەوە لە بەروی میدیای ئازاد phenomenon ێکی تازەیە لە کۆمەڵگەکەیە ئەویش لە گاگۆڵچیە و فێربوونی ئەوە خەریکە بڵێن ئەزمون وەرەگرێ کە چۆن تعامل لەگەڵ دەسەڵاتەکە بکە لەبەرەوە من پێم وایە وەکو چۆن وەکو چۆن professionality لە ئەدای دەسەڵاتە نییە بەرامبەر میدیای بڵێن ئەهلی بە پێچەوانەشە وایە ئەو professional یەی کە هیوادارم. ئەم بەڕێزانە شایەتی ئەوم بۆ بێن، ئەو professional ەی کە بۆ نمونە لە میدیایە هەیە لە وڵاتێکی وەکو بەریتانیا، لە کەنەدا، لە ئەمریکا، لە سوید، لێرە نییە. ئەوە شتێکی عەجایب نییە، ئەوان بە تەجروبە گەیشتوونەتە ئەو professional یە. جا بۆیە بەڕێی من شتەکە ئەگەر یارمەتیم بەی من کورتی بکەمەوە دوو لایەنە، یەکیان ئەوەی دەسەڵات وەکو پێویست نەیتوانیوە لەم دیاردە تازەیە تێبگا لە کۆمەڵگەکە، دوو مەجالی بە professional بوونی میدیای ئەهلی لەبەری تەمەنەکەی کورتە نابێت چاوەڕێی ئەوەی لێ بکرێت کە زۆر professional ە. زۆر باشە وتت ڕەوشی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان ئەتوانین بڵێین نادڵنیایە. ڕاستە. کاتێک کە ڕۆژنامەنووس وەکو نووسەر، وەکو ڕەخنەگر، وەکو چاودێر، وەکو خاوەن دید کە ئەو نادڵنیا بوو کەواتە تەجروبەی ئازادی لەژێر پرسیاری گەورەیا نییە، کەواتە لە تەناقوزاتێکا ناژین لە نێوان گوتاری سەرکردەکان و پراکتیکی ئازادی لە هەرێمی کوردستان؟ بە تەئکید وایە، ئەمەش مەعنای ئەوەیە کە لەناو کۆمەڵگەی ئێمەیا شێوە فەزایەکی سایکۆلۆژی دروست بووە کە پەشێکاوی بە هەموومانەوە دیارە و ئەمە زەنگێکی خەتەرە، ئەمە زەنگێکی خەتەرە بۆ لەبەرەی میدیای ئەهلی زەرورەتێکی بەڕێوەچوونی پرۆسەی دیموکراسیە لە هەموو کۆمەڵگەیەکە، بۆیە من بە پلەی یەکەم دەسەڵات بە بەرپرسیارە زانم وەکو باوکێکی گەورە ناو کۆمەڵگەکەیە میتۆد بدۆزێتەوە، ئالیات بدۆزێتەوە بۆ تەعامول کردن لەگەڵ ئەم دیاردەیە. کەواتە ئەو قسەیە مەسەلەن ڕاستی تیایە بە پێی بۆچوونی جەنابت کاتێک کە ئەوترێ ئەزموونی دیموکراتی کوردی هێشتا ئەزموونی سەر وەرەقەیە؟ ئەزموونی سەر وەرەقە بە ڕای من لە وەرەقە تێپەڕیوە، بەڵام هێشتا. مەبەستم لە ئەزموونی سەر وەرەقە بۆی بۆ بینەرانیشی شی بکەمەوە لەبەرەی قانوونەکانی ئەم وڵاتە لە سەر وەرەقە هەمووی دیموکراتییە. بینەرانی بەڕێز و خۆشەویست وەکوو کاک ئازاد تۆفیق وتی بەڕاستی لە هەرێمی کوردستاندا یاسای ڕۆژنامەنووسییەکەی هەرێمی کوردستان کە پەرلەمانی ئەم وڵاتە دەریکردووە و سەرۆکی هەرێم واژووی کردووە بە هیچ جۆرێک قابیلی بەراوردکردن نییە لەگەڵ وڵاتانی دەوروبەرا، بەڵام ڕەوشی ڕۆژنامەنووسی زۆر جار لە وڵاتانی دەوروبەر ئەچێت جگە لەوەی کە یاسای ڕێکخستنی دامودەزگا و ئۆرگان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە هەرێمی کوردستانا زۆر دیموکراتی و زۆر کراوەیە، بەڵام چالاکوانانی کۆمەڵی مەدەنیش نیگەرانن لە بارودۆخی ژیان و ئەمنێتی خۆیان. مەبەستم لەوە. کاک ڕەنج زۆر زۆر پێخۆش بوو ئەوە من بە بۆچوونی من ڕێکخستنی ئازادی میدیا لە وڵاتێکە هەنگاوی یەکەمی قانونەکەیە بەڵام لەو گرنگتر جێبەجێکردنی قانونەکەیە یعنی ئەگەر ئەم تابلۆیانەی بڵێنەوە کە خێرایی لێ خوڕی لەسەر جادامی نووسرابێت تۆ لەم کۆڵانەیە لە سی زیاتر لێ مەخوڕە با هەتا بەیانی نووسرابێ سی ئەگەر من و جەناب لەسەر هەشتا لێ بخوڕین معنای ئەوەی ئەم قانونە جێبەجێ نەبوو موشکیلەکە ئەوەیە شۆڕ نەبۆتەوە شتەکانی ئەوەی من لەسەرێکەوە لەگەڵ جەنابتامەوەی کە فەرمووت دیموکراسی سەروەرەقا شۆڕ نەبۆتەوە بۆ خوارەوە یعنی وەکو چۆن بڵین ئێمە هەندێک جار خۆمان باسی واکەین لەوانەیە کاک ئازاد لەوەیە متفق بێ لەگەڵما ئیتفاقی استراتیژی بین ئێمە یەکێتی نیشتیمانی کوردستان بۆ نمونە لە مستەوای بەرزا توم و تۆڵە بەڵام ئەو ئیشکالانی کە دروست دەبن هۆکەی چییە؟ لەبری جوان شۆڕ نەبۆتەوە بۆ خواری خوارەوە. باشە مەیل هەیە بۆی کە دیموکراتیەت بێتە خوارەوە کۆی ئۆرگانەکان و کۆی کایەکان و کۆی فیئەکانی موجتەمەع و کۆی مهنەکان بگرێتەوە یا زیاتر ئێمە دیموکراتیەتمان وەکو ماکیاج قبوڵە؟ نا بە بۆچوونی من هەیە، باشترین دەلیلیش بە تایبەتی لەم شەش مانگەی دوایە ئەو هەنگاوانەیە کە سەرۆکی ئەم هەرێمە ناردوێتی ناوێتی کە بەرزترین با بڵێین باڵادەستترین پۆستی دەسەڵاتی سیاسیە لە هەرێمی کوردستان و بەڕێی من لە ناو میدیای ئەهلیشا ئەو ئەو حەز و ئەو ئەو ئیرادەیە هەیە و من ئەتوانم شایەتی ئەو بم کە زۆر جار لە درگای دەسەڵاتیان ناوە بۆ دروستکردنی دیالۆگ و نزیک بوونەوە لێک حاڵی بوون. زۆر سپاس بەڕێز کاک نەبەز گۆران وەکو ڕۆژنامەنووسێک ئەگەر لێت بپرسم هەست بە دڵنیاییەکەی لە ژیانی خۆتا وەکو کەسێک کە ئێستا ناوێکیت و خاوەن قەڵەمێکیت لە هەرێمی کوردستاندا نووسینەکانت ئەخوێنرێنەوە؟ حەتمەن نا، چونکە ئێمە ئەزموونێکی زۆر زۆر تاڵمان هەیە لەو فەترە زەمەنیەی کە لە ڕۆژنامەگەری ئەهلی کارمان کردووە لەگەڵ دەسەڵاتا و ئەو ئەزموونە تاڵە وای لێ کردوین کە بەردەوام تۆ ترسێکی قورس هەبێ لەسەر ژیانت و باجەکەشمان یاوە هەر یەکە لە ئێمە لەوانەی کە لە ڕۆژنامەی هاوڵاتی لە ڕۆژنامەی ئاوێنە لە لڤین یاخود ئەو ڕۆژنامەنووسانی کە ئێستا لە دەستگاکانی ئۆپۆزیسیۆنن هەموو ئەوانەی کە لەو لەو مەجالە کارمان کردووە ویستومانە هەنگاوێک بنێن بۆ ئازادی لەم وڵاتە باجەکەیمان داوە باجەکەشی ئەوە بۆ کە خۆتان بینیوتانە. بۆیە بە هیچ جۆرێک تۆ ناتوانی دڵنیابی لەوەی وەکو وەکو ئینسانێک بتانی حڕیەتیەوە دەبێ بە ئازادی لە وڵاتەکەی خۆ بسوڕیتەوە. بەڵام بە پێی قسەکانی ئەوان بێ لەوانەیە مەسەلەن ئێستا بینەران پێیان وابێ کاک نەبەز گۆران وێنەیەکی زۆر negative دروست کردوە بەرامبەر بە دەسەڵات لە کاتێکا دەسەڵات مەیلی دیموکراتیزەکردنی هەیە لەم کۆمەڵگایەیا و لە وەڵامی پرسیارێکی منا کە کاک ئاری هەرسین ئەڵێ بەڕاستی مەیلی دیموکراتی و ویستی دیموکراتی لە هەرێمی کوردستاندا ئەو ماکیاجە نیە کە ئێوە زۆر جار باسی ئەکەن. باشە ئێستا من یەکێک وەکو یەکێک لەو ڕۆژنامەنووسانە کە لە وڵاتی خۆمانە فەترەیەک لە شاری هەولێر کارم کردووە کە حیزبەکەی کاگاری لەوێ دەسەڵاتی هەبووە لە هەولێر یعنی سێ جار لەسەر یەک خەڵکی ناردووەتە سەر من بە خراپترین شێوە عەزیەتی منی یاوە. هاوڕێکانم سۆرانی مامە حەمە و سەردەشت دوو کەسن لەو ڕۆژنامەنووسانەی کە لە ژێر دەسەڵاتی حیزبی کوردیا بە خراپترین شێوە کوژراون لەسەر ئەوەی شتیان نووسیوە. ئەوە هاوڕێیەکمە لە تەنیشتمەوە لە ڕۆژنامەی هاوڵاتی بەردەوام هەڕەشە لەسەر ژیانیەتی. ئیتر لەوێوە دەست پێ بکە تا هەموو ئەو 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 دۆست و هاوڕێیانی تریشمان کە لە جەریدەکانی تر کارەکان، ئەمانە هەر یەک و لەمانە یانی ڕووبەڕووی گەورەترین گورز بووەتەوە لەلایەن دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان. من چۆن قەناعەت بکەم بە دەسەڵاتێک کە بەم جۆرە مامەڵەم لەگەڵا بکات و و باوەڕیشم بەوە بێ بڵێم دیموکراسیەتێک هەیە لە وڵاتەکەی منا. باشە ئەگەر بەرپرسیارێتی تەحدید بکەین، مەسەلەن دەسەڵات بە قەدەر خۆی، ڕۆژنامەنووسان بە قەدەر خۆی، وەکو بەڕێز کاک ئازاد تۆفیق لە شرۆڤەکانی سەرەتایا وتی، بەرپرسیارێتی تەحدید بکەین ناکرێ هەرچی بەرپرسیارێتی بڵێین هەرچی بەرپرسیارەتیە کۆی بکەینەوە لە دەسەڵاتە وەکو ئەو زاراوە بەربڵاوە هەیە ناکرێ دەسەڵات بکەین بە عەلاگەیەک هەموو کەم و کورتیەکانی پیا هەڵبواستین هەستەکەی مەسەلەن ئێوەش بەقەدەر خۆتان پشکی بەرپرسیاریتان هەڵگرتووە؟ ئەمن پێم وایە ئەو بەرپرسیارەتیەی کە خراوەتە سەر شانی ئێمە زۆر زۆر ڕوونە، ئێمە لە نێوان خەڵک و دەسەڵاتین وەکو ڕۆژنامەنووس و پەیامەکەی ئێمەش زۆر زۆر ڕوونە، ئێمە ئەمانەوێ ئەوەی کە لە ناو خەڵکا ڕووئەدا بیگوازینەوە بۆ دەسەڵات و وەڵامی دەسەڵاتیش بگوازینەوە بۆ خەڵک. لەمە زیاتر وەکو ڕۆژنامەنووس تۆ وەزیفەیەکی ترت نییە و ئەرکی بەڵام ئێوە ڕۆژنامەنووسی. ئەو نێوەندە بێ ئەجندایە بوون؟ حەتمەن ئەزانی یەک پێم بڵێ یانی ڕۆژنامەنووسێک هەبێت جگە لە مەهامی ئازادی جگە لە مەهامی پیشەی ڕۆژنامەنووسی لە ڕۆژنامە ئەهلییەکانا مەهامێکی تری هەبێ. لە کاتێکا کە وەزیفەی ڕۆژنامەنووس ئەوەیە بەڕاستی ئینسانێک یانی کارەکتەرێکی ڕەخنەگر بێ و ئیش لەسەر هەموو ئەو خاڵە ڕەشانە بکا کە لە وڵاتەکەی خۆیان ڕوو ئەدەن. ئەو فەترە زەمەنیەش کە ئێمە کارمان کردووە لەو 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 ڕۆژنامانە زۆر بە وازحی ئێمە بەم ئاراستەیە کارمان کردووە ئیتر کێشەیەکمان نەبوو ئەوان چ تۆمەتێک بۆ ئێمە دروستەکەن و چۆن وێنەی ئێمە ئەشێوێنن و بە چ جۆرێک مامەڵە لەگەڵ ئێمە ئەکەن ئێمە ڕێگەکەمان بڕیوە هێناومانە تا ئێرە و و باجەکەشمان داوە. پێت وایە جگە لە توندوتیژی فیزیکی، شێواندنی ناو و کارەکتەریش هەیە؟ ئەوە یەکێکە لەو ئوسلوبانەی کە حیزبی کوردی لە ساڵانی شەستەوە تاکو ئێستا ئیشی لەسەر ئەکات و بەردەوامیش ئیشی لەسەر ئەکات و هەموو ڕۆژێک ئێمە ئێستا لە پێگە ئەلکترۆنیەکانا لە ڕۆژنامەکانا لە زۆر شوێنەکانا ئەبینیوە تەنانەت یانی وێنەی وات بۆ دروست ئەکات خۆت تەسەوری ناکەی کە بۆی دروست کردووی بەڵام زۆر زۆر ئاساییە. کەواتە ئەکرێ بڵێین ئێستا مەسەلەن نەبەز گۆران و ئەمسالەکانی وەکو نەبەز گۆران لەبەردەم هەڕەشەی فیزیکی و مەعنەوی و شێواندنی کارەکتەری و هەموو جۆرەکانی توندوتیژیان. هیچ گومانم لەوە نییە پارتی و یەکێتی هەڕەشەیەکی زۆر زۆر گەورەن لەسەر ئازادی خەڵکی ئەم وڵاتە و لەسەر ئێمەش. بەڕێز کاک کەمال، جەنابتان لەگەڵ کاک نەبەزا کۆکن یا پێت وایە مەسەلەن ئەم بە شێوەیەکی واقعیانە ڕووماڵی پرسیارەکەی منی ڕەوشی ئازادی کوردستان و پرسیارەکەی منی کردووە کە یەکێتی و پارتی بەو دەرەجەیە خەتەرن لە هەرێمی کوردستاندا کە هەڕەشەن لەسەر ئازادی بۆ کورد؟ ڕەنگە توانین بە جۆرێکی تر سەیری ڕووداوەکانی ئەمڕۆی کوردستان بکەین ئەویش بەوەی کە پارتی و یەکێتی بەڕاستی بەرپرسیاری یەکەمن لە چۆنێتی دروستکردنی دڵنیایی کۆمەڵایەتی، ئاشتی کۆمەڵایەتی، بەرپرسیاری یەکەمن. ڕاستە ئەوەی کاک ئازاد وتی کە ئێمە هەموومان بەرپرسیارین، بەڵام ئاستی بەرپرسیارەتەکان جیاوازە. یعنی قسە لەسەر ئەو نیسبەت و پەیوەندیەیە کە ناکرێت تۆ ڕۆژنامە دەزگایەکی ڕۆژنامەنووسی بەرپرسیارکەی بەقەدەر بەرپرسیارەتی ئەنجومەنی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بەقادر بەڵام دواتر دەرفەتی هەن مەرج نییە ئەویش بەو یەکسانیە دابەشی یان کە ڕاستە ڕاستە ئێمە هەموومان بەرپرسیارین لەم وڵاتە لەم ئەزموونە لەم لە کۆی ئەنزیمەیە بەڵام بەرپرسیارەتی گەورە وەکوی کاک نەبەز وتی بەڕاستی لەسەر شانی پارتی و یەکێتیە بۆیە ئێمە چاومان یاخۆ ڕەخنەکانمان زیاتر بەرەو ڕووی پارتی و یەکێتیەکەنەوە لە پێش هەموو لایەنێکی تر. یەک شت کە گرنگە لەو پرسیارانی جەنابتا وروژانت ئەویش ئەوەیە ئارامی و دڵنیایی کۆمەڵایەتی. من پێم وابێ پارتی و یەکێتی بە عەمدەن بە عەمدەن نەک ئەوەی کە کاک ئاری وتی وتی بەشێکی نەبوونی ئەزموونە بە عەمدەن نایانەوێت دڵنیایی کۆمەڵایەتی دروست کەن لەم وڵاتە. بۆی کە ئەمانە پێیان وابێ خۆیان بەردەوام زەرورەتن و ئەم هێزەی کە هەیانە. ئەبێ ئەمە ئەمە تەواجودی هەبێ، ئەبێ ئێمە ستایشی بکەین لەبەرەوەی کە ئەم هێزە ئەم هێزە حیزبیانە چەکدارانەی کە هەیە لەبەرەوە کە ئەمە ناتوان دڵنیایی کۆمەڵاتی دروست بکەن کە بۆ خۆی ئەمانان مۆدێلەکانی مۆدێلەکانی شەرقی ئەوسەت بەرەو ئەوە ڕا ئەسڵەن بە پێچەوانەی قسەکانی جەنابتەوە هەتا دیموکراتی بێ زیاتر زامنی مانەوەی خۆیەکا بۆ گەیشتویتەتە ئەم قەناعەتەی ئەمان بە عەمدەن پرسیارەکە ئەتوانم پرسیارەکە بەرەو ڕووی بینەران و بەرەو ڕووی بەرپرسەکان کەم بۆ ئەم ئەم دوولایەنە بیر لەوە ناکەنوانەی هێزێکی مشتەرکیان هەبێت بۆ دوو دەزگای تایبەتیان هەبێت بۆ بێ دەزگاکانی دەزگا ئەمنیەکانیان سەر بە حیزب بێت بۆ بیر لەوە ناکرێتوانێت بۆ تاکو ئێستا حکوومەتێکمان هەیە تاکو ئێستا ئەوەی کە هەمان ئەترافی پێەکەن دوو ئیدارەمان هەیە زۆر باشە ئەمە مۆزوعێکی ترە من ئەزانم ئەمانە دڵنیایی هاتوم تحلیلی مەسەلەن پەیوەندی حیزبم بۆ بکەی لەگەڵ ڕۆژنامەنووسان و لەگەڵ ئێستا قەڵم ئێنە سەر خاڵە گەر تۆ دڵنیایی کۆمەڵاتی دروست نەکەیت کە ئێمە بەشێکین لەم کۆمەڵگایە خۆم بەشێکی دابڕاو نین ئێمە بەشێکین لە کۆی ئەو ئەنزیمەی کە ئێستا پارتی و یەکێتی ئیدارەیەکەن و سەرکردایەتیەکەن بەڕاستی لە کۆی ئەم ئەم ئەنزیمەیە ئەگەر تۆ ئەگەر کۆیەکی تەندروستت نەبێت نابێت بێ بیلۆکە تۆ فەرعێکی تەندروستت هەبێت ئەمە کۆیەکی ناتەندروستمان دروست کردووە کە ئەمە دەستکردی پارتی و یەکێتیە و درێژە پێدەرەکەشی پارتی و یەکێتیە و هاتوین مەسەن بۆ نەوەی کاک ئاری ئەڵێت ڕاستەکە تۆ من ناتوانم وەکو ڕۆژنامەنووسێکی بەریتانی بم لەبەرەی کە دەسەڵاتێکی وەکو بەریتانیام نییە. ئەخۆم ئێمە ناتوانین بەڕاستی داوای ئەوە بکەین پارتی و یەکێتی حکومڕانیمان کا بەڵام ڕۆژنامەنووسەکانمان وەکو ڕۆژنامەنووسە بەریتانیەکان بێ. بەسیترین شت لەوەی کە ئێمە گرفتمان لەگەڵیا هەیە ئێمە داوای ئەوە ناکەین ئەم یاسایەت یاسایەکی خراپە وەک کاک ئازاد نمونەی لەسەر نای ئەمە قساکەین لەسەر کە ئەم یاسایی کە هەیە جێبەجێ بکرێ ئێمە هەمومان لە بەرامبەر یاسا وەکو یەک بین ئەگەر هەمومان لە بەرامبەری لە یاسا وەکو یەک بین پێویستەکە بۆی کە دوو کەس پەلاماری ئاسۆ سەردی باسی دوو تەقەڵ بکەنە سەری پێویست یەک دەستگای ڕاگەیاندنم پێ بڵێ کە تهدید نەکرابێ یەک ڕۆژنامەنووسی ئازادم پێ بڵێ کە زەختی لەسەر نەبێ یەک یەک حادیسەی کۆمەڵایەتی گەورەی کە بەڵام ئەمە ڕوویا ئەمە مەرجە ڕەنگە بینەران بپرسن ئەمە مەرجە مەرکەزی بێ مەرجە ئەجندای گرفتی ئێمە لەوایە بۆ بۆ ئەم کەسانەی کە هەموو ئیدانەیەکە تۆ پێت وایە ئەمە مەسەلەن ئەجندای حکوومەتی کوردیە لە کاتێکا لەسەر ئاستی سەرۆک کۆمار لەسەر ئاستی سەرۆکی هەرێم لەسەر ئاستی سەرۆکی حکوومەت لەسەر ئاستی کۆمەڵە بەرپرسی زۆر دیاری حیزبەکان هەموو ئیدانەی ئەکەن. پرسیارەکەی من ئەوەیە پرسیارەکەی من ئەوەیە بۆ مەکتەب سیا من نەزانم کۆمەڵێک کەسە ناسم وەکو ئێمە بیرەکەنەوە ناو مەکتەب سیاسیەکانی پارتی و یەکێتیە خەڵکی زۆر دڵسۆزیان هەیە گرفتی من پرسیارەکەی من ئەوەیە بۆ ئەمانە هەڵوێستیان نابێ بەرامبەر بەوەی کە وەکوی لە پێشەکی بەرنامەکە باست کرد کۆمەڵی خەڵک دەکوژێ کۆمەڵی خەڵک لێ ئەیرێ بەڵام کەسیش نازانێ کێیە بۆ ئەمانە هەڵوێستیان نابێت لەسەرەوە لەبەرەی ئەمە کۆمەڵێک دەزگا هەیە کۆمەڵێک گروپی چەکدار هەیە ئەمانە نە مەسڵەحەتیان لەگەڵ ئاشتیایە نە مەسڵەحەتیان لەگەڵ میدیا کەواتە ئەگەر دەسەڵاتیش بە مەرکەزی نەیکردبێ مادەم لە سایەی ئەم دەسەڵاتە هەر دەسەڵاتە. هەر دەسەڵات بەرپرسیارە نەک هەر دەسەڵات. زۆر سپاست ئێمە ئیتیهامی کەس ناکەین بەڵام دەسەڵات بەرپرسیارە لە دۆزینەوەی ئەو کەسانەی کە. مەبەستم ئەوەیە ئەگەر بەرپرسیارەتی تەحدید بکەین جیهەتی ئەمنی شارێک وڵاتێک مەسەلەن کاتێک کە کاریسەیەک کاتێک کە فەزاحەتێک ڕوو ئەیا کاتێک کە نادڵنیایی دروست ئەبێ ئەو جیهەتەی کە بۆ پاراستنی ئەمن و ئاسایش دروست بووە و مەعاشی ئەوە وەرەگرێ مەسوولە لە پاراستنی من نمونەیەکت من پرسیاری ئەوەم یەک نمونەت بۆ ئێمانە ئەوانەی کە سەردانی کاک ئاسۆس هەردیان کرد لە ماڵەوە بەرپرسە یەکێتیانی کە چیان کرد ئەگەر ئەمانە سوور بن لەسەر ئەوەی کە بکوژەکە پەلاماردەرەکە بدۆزنەوانێ من دڵنیام لە زەرفی هەفتەیەک ئەیدۆزنەوانێ ئەمە هەڵوێست نییە تۆ بۆ کامێرەکان سەردانی بکەیت ئەم دڵنیاییە لە کوێوە هێناوە؟ پێت وایە جیهەتی ئەمنی لەبەرئەوەی کە لەبەرئەوەی کە بەس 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 سەر بەس سکرتێری گشتی مابوو کە پەیوەندی پێوە کات سەرۆکی حکومەت پەیوەندی پێکردووە جێگری سەرۆکی سکرتێری گشتیش وابزانم نیگەرانی دەربڕی نیگەرانی دەربڕی یعنی هەموو هەموو لایەنێک ئەی باشی کێیە خۆ قابل ئەمە دەستێکی دەرەکی بێ زۆر باشە بەڕێز کاک ئاری هەرسین پێت وایە لە وەکو قۆناغی گواستنەوە و گۆڕانی کۆمەڵایەتی دیکتاتۆریەتی ستالینی بۆ ئەوروپای بۆ ڕووسیای دیموکراتی ئەوروپی. چۆن کۆمەڵێ ڕۆژنامەنووس لەسەر شەقامەکان بە ڕۆژی ڕووناک کوژران و بەڕاستی سەرەتا پەنجەی ئیتیهام درێژەکرا بۆ دەسەڵات بەڵام دوایی دەرکەوت فعلەن دەسەڵات نییە کۆمەڵێ گروپی مافیایی خاوەن بەرژەوەندی دروست بوون. بڵێی ئەگەر دەسەڵات ئیدانەی بکا لە ئاستی سەرۆکەوە تاوەکو خواری خوارەوە ئیدانەی ئەمە بکا ئەگەر ئێوە وەکو تا ڕادەیەک زمانحاڵەکانی حیزب و دەموچاوە گەنجترەکانی ناو حیزب هەمووتان ئەمەندە پەڕۆشی ئازادی بن، پێت وایە مافیایەک لەم وڵاتەیا دروست بووە کە لە سەرۆکی وڵاتەکە و لە حیزبەکان بەهێزتر بێ پەلاماری ڕۆژنامەنووسان بات؟ نا. ئەگەر ملاحەزەمان هەبێ لەسەر قسەکانی من بۆمان هەیە. بۆت هەیە بەس جارێ وەڵامی پرسیارەکە با بینەر. نا من پێم وایە جارێ با شتێک بڵێم ئەوە ئەگەر ئەمە هەبێت تەبعەن ئەو مافیای کە جەنابت باسی کرد ئەوەی ئەوەی لە ڕووسیا هەیە ئەو پاشماوەی کۆمەڵێ موئەسەساتی کۆنی سەردەمی نیزامی ستالینیە، یەکێک لەوانە مە KGB بڵێن مخابرات، یەکێک لەوانە جەیش. لێرەش مخابراتی سەدام حسێن زۆر مرەکەزتر بوو لە قۆناغی خۆیان بەراورد دەکرێت لەگەڵ KGB. بەڵێ ڕاستە بەڵام مقارنەکەی ئەگەر من نازانم مەبەستە ئەوەیانە بۆی من قسە نەخەمە دەمی جەنابتەوە ئەگەر مەبەست مقارنەکردنی حکوومەتی هەرێمی کوردستانە بە حکوومەتی ڕووسیای ئێستا. بەڵام مەبەستم مقارنەکردنی حکوومەتەکەی سەدامە بە حکوومەتەکەی دیکتاتۆریەتی ستالینی. بەڵام مەبەستم ئەوەیە یانی پاشماوەی لەم جۆرە، mentality لەم جۆرە، ئەخلاقیەتی لەم جۆرە، سلوکی لەم جۆرە، یانی مەبەستم ئەوەیە بەعسیزم هێشتا لەناو ئێوەیا ئەژی؟ ئا بە بۆچوونی من لەناو ئێمەیا وەکو کۆمەڵگەی کوردەواری ئەژی. وەکو کۆمەڵگە، وەکو دەسەڵات. یانی لەناو، کاڵم لەناو کۆمەڵگە یانی بە هەموو شەریحەکانیەوە، بە حیزب و بە منەزەماتی میهەنی و بە هەموویەوە، حەتا بە کاسبکاریەوە. ئەو کاسبکارەی، ئەو بازرگانی کە ئەچێ لە سین حەبی پاراسیتۆڵ یەنێت بە کابرا ئاڵێ با لە سا 25 ی پاراسیتۆڵ بێ و مافیا نییە کەواتە یعنی من باسی ئەوە کەم ئەڵێم بەس ئەوە مافیایە ئەوەش کە پشتگیری ئەم جۆرە کارە ئەویش هەر مافیایە هەر مافیایە بە تەئکید ئەوەشی کە بە تەختیت هێرش دەکاتە سەر خوێنەوارێکی وەکو کاک ئاسۆ سەردی بەو جۆرە ئەوەش مافیایە جا یارمەتی هەموو لە حزاتی خۆم ئەو جوابی پرسیارەکەی جەنابتمەوە من حەز دەکەم یەک دوو شت بڵێم ئەوەی کاک نەبەز کە فەرمووی هێرش کە کراوەتە سەر سەر جەنابیان لەو شوێنەی کە حیزبەکەی من لەوێ حاکمە ئەوە ڕاستە بەداخەوە بەڵام کاک نەبەز هیوادار بخۆی شایەتی ئەومان بۆ با کە کە ئەو کاتی هێرش کرایە سەری ڕاستەخۆ پەیوەندی کرا بە بەڕێز کاک کەریم سنجاری وەزیری ناوخۆ بۆ بۆی هەڵوێست وەرگێ وەڵامی کاک کەریم سنجاری زۆر ڕوون و ئاشکرا و زۆر دیموکراسیانەش بوو وتی کاک نەبەز هەر کاتێک لە هەر بنکەیەکی پۆلیس داوایە قەید کا بڵێ من زوڵمم لێکراوە لە شاری هەولێر ئێمە بە دوواداچوونی لەسەرەکەین جەنابی کاک نەبەز خۆی ڕازی نەبوو ئەو خۆی دانیشتووە ئەوە مۆزوعی یەکەم مەسلەیەکی تر کە مەسلەیەکی فەنیە بڵێین کاک نەبەز فەرمووی وتی ئیشی ئێمە وەکو سحوفی ئەوەیە کە لە بینی دەسەڵات و لە بینی خەڵکین وانە ئەی باشە ئەگەر ئەوە بێت ئەی ئیشی ڕۆژنامەنووس و وەکو گەیاندنی زانیاری چییە؟ وەکو تەختێکردنی هەواڵ خۆ هەواڵ بەزەوە نییە کە لەناو حکوومەتی هەرێمی کوردستانە گەندەڵی هەیە ئەی حادسەیەکی سیارەی زۆر بە قوت ببێ لە بین دوو شارە 50 کەس بمرن مەسەلا ئەوە هەواڵ نییە ئێ خۆ عیلاقەی بەسەر دەسەڵاتەوە نییە بۆیە بە بۆچوونی من وەکوم لەحزەیەکی بچووک ئەو مەبەستە زیاتر ڕوونکەرە کەواتە تۆ پێت وایە ئەمانە دانیشتوون هیچ ئیش و کاریان نییە خوا خۆیانە دەسەڵات قاچ من وام نەوت من ئەڵێم کاک نەبەز وا ئەڵێ. ئاخر مەبەستم دەسەڵات و خەڵ لە بەینی دەسەڵات و خەڵکە. مەبەستم ئەوەیە باشە ئەم ئەڵێ بە بێلایەنانە ڕۆڵێکی نێوەندی professional انەمان بینیوە وەکو مهنەیەکی شەریفانەی ئاخر ئەو وتی سەقەفیمان ئیشی و ئێمە ئەوەیە بەس ئیشی ئەوان بەس ئەوە نییە ئیشی سحوفی ئەوەیە کە زانیاری بگەیەنێ کە هەواڵ تەختیەکە لافاوێک ئەبێ لە مەنتیقەی سۆران مەسەلا. ئێ گەیانراوە، ئێ ئیشی تۆ بڵاو ئەوەشە نە نە کراوەتەوە. ئاخر ئێ خۆیان بەین ئێوە دەسەڵاتی ئیشەکەیە. حکوومەت نییە ئێ نا. دەسەڵات نا نا خراپ دەسەڵات و عەلا خەڵک. کولین من منم یەک شت بڵێم کاک نەبەز ئیشی سحوفی ئیشێکی زۆر بەربڵاوترە لەوەی کە تۆ بەس لە بینی دەسەڵات و لە بینی هینابی دوایەوە سەحافە خۆ بە سەحافەی سیاسی نییە جەنابت دەزانی لە ئەوروپا سەحافەی ڕێزە هەیە هی دیزاینی جل و ئەمانە بەس ئێمە ئەزانم بەڵام بەڵام ئێستا ئەمان مەسەلەن یعنی حەقە ئازادی ئەویان بیتێ بۆ نمونە نەبەز گۆران من حەدم چییە کاک ڕەنگە کاک ڕەنج من حەدم چی ئازادی بێ بە خەڵکی بەس خوا ئازادی یا بە مەبەستم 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 چییە مەبەستم ئەوەیە ئەبێ ئازادی ئەویان هەبێ کە ئەم بۆ نمونە موعجیبی سەقافەی ڕیازە نییە موعجیبی سەقافەی سەحافەی هونەری نییە بەڵام با ئەم گشتگیری هاتووە نەکات. لەسەر ئەم ئەم ڕاستە، جومگەیە ڕاستە. ئەم ئەم ستایلە ئیشەکە ڕاستە کاک ڕەنج بەڵام با گشتگیری نەکات یعنی چونکە ئەوە وانە مەسلەیەکی تر کە ئەوەی جەنابی کاک کەمال فەرمووی کە پارتی و یەکێتی بە عەمدەن نایانەوێت دڵنیایی کۆمەڵایەتی دروستکەن بەڕێی من ئەوە ئیجحافی تایە لەگەڵ ڕێزما بۆ لەبەرەوەی زۆر باشە هیوادارمەوە لا دوای ئەم ناوبڕە بینەران بەڕێز و خۆشەویست دواتر دەرفەتیان بۆچی ئەمان پێیان وایە کە یەکێتی و پارتی بەڕاستی خەتەرن لەسەر ئازادی یەکێتی و پارتی بە عەمدەن لە هەرێمی کوردستاندا فەزایەکی ترسناک دروست دەکەن دیارە ئەمێ ئەوەشتان پێ بڵێم بەڕاستی ئێمەی میللەتی کورد زۆر دەمێکە بەرامبەر بە یەک لە سەنگەراین. من نەهاتووم و ئامانجیشم ئەوە نییە کە لێرە سەنگەرێک لە بەینی ئەمانە دروست بکەم، بەڵکو ئەمەوێت لە سەنگەرەکە بێینە دەرەوە و دیالۆگێکی عەقڵانی بکەین، بەڵام ئەم ناتێگەیشتنە لە نێوان میدیای ئەهلییە، ئەبێ ئیعتراف بکەین کە کەلێنێکی زۆر گەورە و ترسناک لە نێوان دەسەڵاتی ئەم وڵاتە و میدیای ئەهلییە هەیە. هیوادارم لە ئاراستەی پرسیارەکانی دوای ئەم ناوبڕە بتوانم ئەو لێکتێگەیشتن و ئەو دیالۆگە عەقڵانییە لە نێوانیانیا دروست بکەم نەک سەنگەرگرتن. چونکە هەندێک لە بینەران بەڕاستی لە فەیسبووک، لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک و لە ئیمەیلەکەما پێم ئەڵێن ڕەنج وەکو 97 و 98 و ئەوانە گەرمیان ناکەی. بەڕاستی ئەو کاتە میللەتێکی ساردمان هەبوو، بەڵام ئێستا هەمووی لە سەنگەرایە بەرامبەر بە یەکتر ئەبێ ساردیان بکەیتەوە. چاوەڕوانمان بن.